بنای خو بخشنده مهربان ستوتن لی عزیزان او خوشوستان خوشحالم زری کیتر لا برنامه کی تایبت هاتمو خدمت ایوی خوشوست بعرب کردن یان تعریب کردن او که شی کبر دوام رو بر روی کوردکانی نو چ جینا کو کان بو تو لا نوترین هولیش دا بو بعرب کردن او تعریب کردنی کوردان لا ناحیه کانی سرگرانه بتایبد لا گوندی پلکانه ک کومل عرب هاتون ده انه و دوباره بعرب کردن لو نو چیا سر هلدات و بیام رول لار ریپورتاجی کی تایبت لگل دانشتوانیم گندان اقسا کم زن هو کارکی چیو و به تعریب کردن گشتونه تا چوه و بوچی روشی ناحیه سر گرانو و به تایبت گندی پلکانه لتک چون دایا لگل وان اقسا کم اوش بینه رو بیسری ام ریپورتاج من بم بوی با وردکاری او زنیاران تان پی بلم کل ناحیه سر گران خریک رو داد. بله زندیارا او کشانی سرگران و بطایبت گندکانی امناو چه ها میجویش دیرینی ها و من دمه امرو لگل سرپرشتیاری او لیجنی که برگری کار لا جوتیارانی امناو چه ها قصب کمو باسی میجویشی امناو چه سرگران بکیم بزانین ناو چه سرگران یعنی ناحی سرگران میجوی که با که دا گررتو و لکه و کردکانی اوه یعنی خریکی و درنانن یعنی با تعریب کردنم با او ناو چه ها لگل کاغ محمد امین خوشحالم که لیره لگل مانی ایر پیم بلی لکه و خریکن ام ناوچانه کردی لیه زیاب کنه و بیکن بناوچه یکی عربی پروسه تعریب لسنوری سرگران یکم زار لسالی 1963 و دستی پیه کردی او کاتی لسردمی حرس قومی کان لبروی خلچی او سنوری زیاتر لانگرو هاوکاری پیشمرگی او کات بون بویا حرس قومی کان و که حزب بعض دیت سر حکم به هاوکاری حرس قومی کان هرشی شبر فراوانی عشایری عربی بوسر او سنوره دکره و بشه چی زوری گندکان طالانو در بدر دکره خلق کی آواره دکره در بدر دکره و گندکان تعریب دکره عربی لشونه کی نشته زی دکره توا اول سالی 63 دست پیدا که 4 سال دخاینه دوی اول اگر او فاوزاتی لنیوان شورشی او کاتی خلچی کردستان لگل حکومتی عراقی ده کونه مفاوزاتیک لانزام ده دگنه و صیغه که عربکان در بکرین لو سنور و دوباره کردکان بگرنه و سنور که خویانو لگندکان خویان نشته زی بکرینه و پروسی دوم لتعریب لسالی 75 دست پیدا که اویش ببریاری 939 مزقیاده صوری عراقی که بریار داده 12 گندی او سنوری که بریتین لگندکانی شناغا، سارلو، پلکانا، سربشاخ، زاستان، سرد، جیسما، گزوشان، تل هلالا دواتریش درکا لگل عولافاتی با ملحق دکره دبنه 12 گن او بریاری 939 مزقیاده صورا خلککی اواره و دربدر دکره و زویکان لکردکان در سندریه توا و لشوینی اوان عربی تیدا عربی بدو دهندین نشتزیه دکره پروسیس مرحله سیم لتعریب لسالی 87 دست پیدا که باقی گندکانی تر هموی خلککی دربدر دکره ببریار آواره دکره و لشوینی اوانیش عربی تیدا نشتزیه دکره او پروسیا درجه چشا و خلقی هیچ کسی چی کرد لو سنوری نما حتا و که سالی 2003 لسالی 2003 لگل روخانی رژیمی باز لبروی خلقه که همو او زویا و او خاک و او گلدانی با ای خوی دزانی بوی یک سر گرا و سر زید و با پیران خویان با امیدی اوی لعراقی نوی حتا ل 2003 و بله حتا 2003 او خلقه همو آواره و درب درب و دمویت 2003 عربی تیا ما بو کاته گو خلق اما که گرای نوا او کاته عربی تیا دا نما و بلام تازه رویشت بون دبروی هندک او لوان لسر پاش ماوی خان و کانی اما زورک لخان و کان دستکاریان کرده بو یعنی آثاری لبین درک جانیان تیا دا هبو بلام اما نما دیتن لبروی اوان دیان زانی که کرد خوان ماف اوان و خوان ماف نی نبو یا شونکی خوان بزیهش دو بندرک باشه كجرانا ولا 2003 تا كي هيسكي شي شي بعرف كردن تاعنا هل 2003 حتى وكو صالي 2007 تا وكو الرداوكان 16 اكتوبر اي ملو سنورا
بتبایی هم لگل بشک لو عربانی که به اصل نشته زین هم لگل یکتریش زور به اشتیانه و جان و گذرانی همو خرچی من به اسایجانه و همو استحقاق و امتیاز شمان لگل و که همو فلاحی عراقی هبو لحکومت عراقی راستا زوی زارکان لروی یاسایی و بنای خومن نکرابو بلام لبرو اداره کرکوک اداره که به دستی کرده و پیشمرگل و سنورانه بو امنیتی دا پاراسین حال من بگشتی و که حالی همو او خلچی او سنورانه دمان گزراندو با اشتیانه دست جای باشه لوی و لکاتی جوت یعنی لکاتی پروسی جوتیاری بونو نکشلانی عرزکانه هیچ که شکتان بود روز دو هیچ که تبو لما ویا عربک بیبلا ایم زوی منا نخیر لدو هزار و سی و ایما به هیچ زور یک هیچ عربک نها تو تا او سنوری داوای هیچ شتیک بکاتن و ایما براسی با امید بوین اوی که لچواسیوی پروسی ما دستوری عراق که لبرگی ساتوسل لماده ساتوسل آلیاتی دان ناو بوی که سرسری ریشه‌ای او چه شیب که عربه کم بگرین تو شیونی خویان و کردکان تیده بگرین تو نشته دوباره نشته زیب کار زویه کن من بناو بکریتو او عقدانی که هیا دوباره عقدی با کردکان نوی بکریتو بلا براستی حکومت عراق خوید زیوتو لو زیب زیکردنی ماده ساتو سل لبرو حتا استا چه شکل روی یاسایی و اداری و بمعلقی ماوتو استا چند گوند او که شیطان هی که عرب گراوتو ناو گوندەکە ئەوەی هەتا ئێستا تەنها هاتوونەتەوە ناو گوندی پەلکانە ئەویش ئەوە بوو لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر زەبد لە 27/12/2017 عەشایری عەرەبی و ئەو بەدوانەی کە کاتی خۆی لەو سنورانە نیشتە جێبوون هێرشێکی بەرفراوانیان کردە سەر خەڵکە ڕەسەنەکەی دانیشتوانەکەی و لو هذا السرباز كان للايك أو كاتك الشرطة اتحادي يعني زمامي أسايش لو منطقة بدستو بو يارمتي دريان بو وتبليغي كردكان ينكر كدبي لخلال حفتة ودو ساعات أو شوينانا تول بكان أوان در بكرينوا وأوانا عربي تيدان اشتزي بكرينوا باش بو قندي فالكانا بو لا لو دوانزا قندي كباسك بطيبا ديستان نو قندكي ناحية كبو گوندی پلکانیان هجا اوان سرتا دیانوس هر بلانی کم شوینک تیدا نشتزی بن بو یک لوین دریک بن ک بن بی کنه بن کک انزا پربسین او خالق خالد و مشویا بشگلو گوندانا کتون است کتون تا دروی سنوری د صلاتی حکومت عراقی بلکله جر د صلاتی پیشمرګي بوینه اند توانی بګرینه او وندریکا په مو خالص یم شوی ک اوان شیخکان لا ګوندی پلکانه دانشته زابو یکم زر داوی پلکانه اند ک یعنی اگر هي پلکانه بګرینه او دا بشش بن بسر ګوندکانی اگر نی تاکیده اگر بل تاکیده استش ک داوا ده کن بس داوی پلکانه نا کن پروسی تعریب لدوای 2017 با عقلیت و منهزی شنوی لهمو کرکوک زاد زیبه زیده کرد بگرر همو نوسه دا براوکان زیبه زیده کرد بلام لچوی دستی هم بروه لچوی مزالی فراغی امنی هبی لچوی اندره که زیادتر هیز سربازی کن پال پشتی هم بی لچوی اندره که کلین یک هبی لو اندره که دست بیده کن بایی که همو سنوره که دوباره تعریب کنوه استاک شوی نوانی گر رونه تو گوندی پلکانه شیخ کانن یعنی عرب یاسای بخوي هر شيخ كيان كناوي علي حواسة أو هات وبلام كونك أو خلكاني ك كاتي خوي لوس نورا لجند كاني تريش نشتذيبون هموي هولي داو كوي بكاتو ولا فلكاني نشتذيب كا بوي كا أبن دريك بكنا بنكك إنزلوي وا فربسن بجند كاني تريش داو بكن بجند كاني تريش تعريب كنا أو أنا هاتونا تناو خاني شيء او انا که هاتونه تناو گوندی پلکان هاتونه تناو خانوی کوردەکان یان لوی بگشتی دانیشن لچو دانیشن خانویان دروست کردو تا هاتونه ناو او خانوانی که کوردەکان تی دانیشته زیبون بورن کردنوی زیاتر لدوای 16 اکتوبر بشک لو خانوانا لانزامی اوی که خلککی پیشمرگه بو یان لدزگا آسایشکانی حریم کردستان یعنی که کوردەکانن لو شوانان ایشی دکرد لترسی حشدی شعبی اوه او شوانانی چول کرد زخان وكان بشكل وانا تول بو اوانيش بفرصه يعني زاني واستا لو شنانا نشتزيل لما وين رابردو دغلو دانا كان تان شو تندرا يعني هيت هرشيك برام بر جوتياران كراوا هلا صالي 2007 وكو قلتم ل 27 12 اوان بهمو زورك هرشو قرشه دكن وبهمو زورك ضغط وفشار دكن هتاوكو خلشي او سنوري
دربکری و آوان لشون دان اشتزیبند. زا بشهشی لرگی محافظی کرکوک و که کتاب دکاو ایما خلچ رسانی کردکان با متزاوزو خلچ سوری و ایرانی من دادنه و عرب بدوکان با خوانی رسانی گندکان دادنه اول لایک و لرگی هیز سربازی کن و زور هفت شهر دکن و لرگی زراع و عقدەکان من بۆ ناکەنەوە بە ئێمە بەشداری پێناکەن لە خوتەی زراعی و لەلایەکی تکەوە مەسەڵەن دەغڵودانەکانمان دەستێن جا هەموو جۆرە هەڕەشە و گوڕەشەیەک دەکەن بۆی کە خەڵکەکە دەربچێتن لە شوێنەکەی کاک محەممەد بۆی بە عەرەبکردن سەر نەگرێ داواکاریکەت ئاراستی چێ و وەکو ئەو دەڤەرێ داواکاریتان چییە داواکاری کۆمەڵێک لایەن هەیە کە پێویستە یارمەتی دەربن داواکاری یەکەم بۆ خەڵکی سنوورەکەیە کە چۆن هەتا ئێستا ئەو ماوەی سێ ساڵە زۆر یەکگرتووانە زۆر ئازایانە ئەو فشارەیان تەحەمول کردووە و بەرەنگاری بووینەوە نیان هێشت و هەتا ئێستا بستێک زەوی ئەو سنوورەی داگیر بکەن سەر ڕای ئەو هەموو هێز و هێزە سەربازی و ئیداریەکان و قانونیەکانیشی کە لەسەریان بووە پەیامی دووەمم ئەوەیە کە بۆ حکوومەتی هەرێمە حکوومەتی هەرێم دەبێت لە جەوهری ئەو سنوورانە بگە لە جەوهری کێشەی ئەو سنوورانە بگە کە بەشێکە لە کێشەی خاک کە ڕاستەکەی ئەوەیە جەوهەر و ناوەڕۆکی کێشەی هەموو میلەتی کورد لەگەر حکوومەتی عێراقی ئێمە لە زەمانی سەدامیش خەڵک موچەی وەردەگرت کێشەی موچەی نەبوو بەڵام کێشەی خاکمان لەگەڵ حکوومەتی عراقەیە هەبوو بۆیە ئەو کێشەیە بەشێکە لە کێشەی کەرکووک کەرکووکیش بەشێکە لە کێشەی ملەتێک پەیامی سێمان بۆ پەرلەمانی کوردستانەکە بە خوێنی بە مافی خۆمانی دەزانین بە ئەنجامی هەوڵ و ماندیبوونی پێشمەرەکانی ئەو سنوورەش دەزانین و پەرلەمانی کوردستان تەنها پەرلەمانی سێ شارەکەی هەرێم نییە بەڵکو پەرلەمانی هەموو کوردستانیانە لە هەر شوێنێک بن لە ناوچانی دەرەوەی هەرێم و بگر لەوانەی لە دەرەوەی عراقیشن ئەوە پەرلەمانی هەموو کوردستانە دەبێت دیفاع لە هەموو کورد بکە بۆیە هاتووینە داوای لێ دەکەین کە ئەوانیش هەوڵەکانی خۆیان سەر بکەنەوە پاڵپشت و یارمەتی دەربن چ هەندێک پەیوەندیان هەیە بەکاری بێنن لەگەڵ حکوومەتی عراق و هەروەها لەلایەشکە زەغت لە حکوومەتی هەرێمی کوردستان بکەن هەتا وەکو لە پرۆسەیەکی گشتگیردا لەگەڵ حکوومەتی عراقی یەک بگرن و ئەو کێشانە سارەسەر بن دەستە خۆش بە کاک محەممەد ئەمین زۆر زێخۆیەتی ئەگەر بەس ڕوخسەتم بدەی کۆمەڵێک خەڵکان هەیەن یارمەتی دەری زۆر باشن لێرە جێخۆیەتی لەو بەرنامە سوپاسیان بکەم ئەویش ئەوەیە بەڕاستی ئەو شەش ئەندام پەرلەمانی کەرکووک کە زۆر زۆر یارمەتی دەرێن حاکم سالاری وەزیری عادل هاوکارێکی باشە مامۆستا کاکەڕەش لە نووسنگەی مادەی سەد و چل هەردوو ئەندام پەرلەمانەکەی خۆمان لە لیژنەی ئەمن و دیفاع کاک دکتۆر ناسر هەرچی کە بەڕاستی دەوریشی یەکجار زۆری هەیە لەگەڵ کاک هەرێمی کەمەلاغا کە لە هەر کاتێک لە هەر کێشەیەک ڕوودەدا ئەوان ڕاستە و خۆ دێنە سەرخەت و یارمەتی دەرێکی زۆر باشن و ئەگەر بەڕاستی هەوڵ و هیمەتی ئەوان و کۆمەڵە خەڵکی تریش نەبێ هەتا ئێستا خەڵکەکە نەیان دەتوانی ئەوەندا لەو شوێنانە نیشتە جێبن دەستە خۆش بێ کاک محەممەد زۆر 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 باشن بەڵێ زان دیارە ئێستا ناوچەی سەرگەڕان یان ناحی سەرگەڕان بە تەواوەتی وەزعەکەی گۆڕاوە بۆی کاوەی عەرەبەکان ئێستا هاتوونەتە نێو یەکێک لە گوندەکان و بەتایبەت گوندی پەلکانە کە ئێستا عەرەبی چەند خانوویەکی لەناو گوندەیە عەرەب تێیدا نیشتە جێبوو وێ من دەمەوێت لەگەڵ یەکێک لە دانیشتوانی ئەم دەڤەرێت تاوتوێ کەم ئێستا کە لە پەلکانە چی دەگوزەرێ لەگەڵ کاک محەممەدم دانیشتووی دەڤەر یان ناحیەی سەرگەڕان کاک محەممەد ئێستا لە پەلکانە چی دەگوزەرێ چێ لە پەلکانە نیشتە جێیە و ئەو عەرەبانەی هاتوون چیان لەم گوندانە دەوێت کە کوردی تیا نیشتە جێ خۆی سوپاس بۆ جەنابت سوپاس بۆ بەرنامەکەت ئەم عەرەبانە ئێستا هاتوونە دیسان ئەیانەوێ وەکو زەمانی سەدام حوسێن خاچی کورد داگیر بکەن نەوەستاون بەتەنیا لە پەلکانە ئەوە پرۆسەیەکە لە خانەقینەوە دەست پێکە هەتا شنگال بەڵام سەرەتا لە پەلکانەیە و دوای گوندەکانی سەرگەڕان و دوای سەرگەڕان و ئیتر ئەوەی تر لەگەڵی بەڵام ئێستا ڕەوشێکی زۆر خراپ هەیە لە سنووری سەرگەڕان بەڕاستی خەڵکی ئێمە لە دڵڕاوچەیەکی زۆر خراپە یعنی من داوا دەکەم حکوومەتی هەرێم لەگە حکوومەتی بەغا بە زووترین کات ئەم کێشە چارەسەرکەن ئەگەنا ڕوبەڕووی کۆمەڵەیەکی خەڵکی سنووری سەرگەڕان دەبنەوە ئاوارە دەبێ مخەم بکەنەوە ئاخەلکی ئێمە ئاوارە ببێ ئەوانەی هاتوونەوە عەرەبە هاوردانش بە مەبەستی ئەوانێ دیسان مرک و ماڵی خەڵک تاران بکەن وەکو ساڵی عەرز قومی باش پێم بڵێ ئەفۆن ئەگەر قسەش دەبڕم گوندی پەلکانە و سەرگەڕان خەڵکی ئەو ناوچێ زیاتر بە چی وە خەریکە کوردەکەی
زیاتر خریش ایشو کشتوکالین زوزاریان هەیە، زوزاریشی بەپیتیان هەیە، هەمووی پرۆژەی ماسی و دەوازنوشتیوان هەیە، ئەوان چاویان بڕێتە ئەو ماڵ و ملکەی کوردە بۆی دەستی بەسەدا بگرن. هیچ هەوڵێکیان داوە لەم دوایە لە دوای 16 ئۆکتۆبر بە تایبەتکە وەکو هاوڕێیانمان باز دەکەن لە دوای 16 ئۆکتۆبر و زیاتر حاڵەتەکان زیاتر بووە. بەڵێ بەڵێ، ئەوان زۆر هەوڵیان داوە، زۆر جار هجومی سەرخەڵکی ئێمەیان کرد و ئێمە ڕووبەڕوویان بینەوە بەبەرد لەم ئەخیرە هەڵیان کوتیە سەر ماڵێکی هاوڵاتیەکی کورد لەو دێ ماڵەکەشیان سوتاند، ئەوەی لە ژوورۆش هەیە سوتاندیان تر وەزێکی نانەبانە لە سنوورەکە. بەڕاستی ئێستا لە پلکانە چی دەگوزێت؟ چاردەوری پلکانە هێزڵێن هێزی ئەمنیلێ. بەڵێ بەڵێ، چاردەوری پلکانە هێزێکی ئەمنیلێ تەوقی کردیە. ئێمە لە بۆمان نییە بچین و بێن، بەڵام بەعکسەوە ئەوان بە کەیفی خۆیان لە بۆیان هەیە بچن و بێن. بەشێو ینی هۆکار چییە؟ بۆچی نابێت کوردێک هات و چۆ بکات بێت و بڕوایانی لە گوندەکەی خۆی بێتە دەرەوە؟ ینی و بیانوانە چین کە هێزەمنیەکان دەیگرنە بێت؟ ئەمە یەک لەوانەیە کە بۆی تۆ زعاج بکەن، بۆی تۆ ئەوە بکەن بێزارێکن بێزارت بکەن بۆ خاتری منتقەکە چۆل بکەی. منتقەکە چۆل؟ بەڵێ بەڵێ، ینی ڕەوشێکی زۆر خراپ لە سنوورەکە هەیە، ینی بەڕاستی قبول ناکرێ، ینی بەڕاستی لە وستکردن لەوەدا نەقبول ناکرێ. باشە، ینی تەنها پلکانە و کێشەی هەیە یان گوندەکانی تریش ڕووبەڕووی بە تاریخکردن بوون؟ بەڵێ بەڵێ بەڵێ، کێشە ڕەئیسیەکە خۆی لە پلکانەیە، بەڵام ئەوان ئەو خەڵکەی ئەو عەرەبە هاوردەی کە لە پلکانە دانیشت بوون زۆربەی گوندەکانی سەرگەران زەویەکانی بەس ئەوان دابەشکرا بوو. ینی هەر خۆمان ئێمە لە سنووری سەرگەران 42 گوندمان هەیە، دوو گوندی عەرەبی سنوورەکەی ڕەسەنن ئەوانە هەر لەگەڵمانن، بەڵام چل گوندەکەی دیکە هەمووی تعریب کرابوو، دەربەدەر کرابوو، درابوو دەست ئەم عەرەبانە. جوتیارانتان هیچ ڕووبەڕووی کێشە و گرفت دەبنەوە لە کاتی جوتیارکردن ڕووبەڕووی شەڕی دەستە و ئێقە بێ یا خود سوتاندنی دەغڵدانەکان؟ بڵێ بڵێ، دوو سار بەر لەوە پێش منتقەکەیان بە کاملی سوتاند، یعنی بە کاملی هەرچی گەنممە بوو مڕەشاتە و هەمیان سوتاند. ئیتر بین نابین ئەڵێن ئێوە نابێ دەڕاسە بێنن، ئێوە نابێ گەنم بەرن، ئێوە نابێ چیمیا بەرن. ینی وەزعێکی نالەبارە، بەڕاستی نازانم چۆن وەسفی بکەم، ینی بەڕاستی وەزعێکە وەسف ناکرێن. خەڵکی گوندەکان بێزار بوونە ئەگەر بێت و ئاوا حکومەتی هەرێمی کوردستانیان حکومەتی عراقی بەدەم کوردەکانەوە نێ ئەگەری هەیە ئەم گوندانە چۆڵ کرێت بەهۆی بێزارکردنی خەڵک؟ بەتاکید خۆ خەڵکەکەش تەحملی هەتا سنوورێک هەیە، ئەجین ئەگە بزانێ خۆ ئینسان شتێک لە ژیانی خۆی فەرستر نییە، مەجبورە ئەو سنوورە جێبێ لێ وەکو کاتی سەدام سێن کە ئەم دەسەڵاتەش ڕووخاوە جارێ دیکە بینەوە. ئەمە سنوورەکە هەت چۆن ناکەین؟ سنوورەکە هەمووشی خەڵکی جوتیار و خەڵکی یعنی کەریکی ئیشی جوتیارین کەواتە دەبێت ئەو ماڵ و مڵکە هێشیان هەلێ بەجێ بێڵن بەسانی ساڵە خەریکی بەڵێ بەڵێ. ئەمان ناش نایێڵن ئێمە کە بەجێ بێڵن خۆنیانی شت بەرین، ئەوان یەکسەر تاڵانمانەکەن، یعنی مەجای ئەوە نادەن بە ئێمە مەملک و ماڵ ئەوانەی هەمانە بیبین. ئەوان خۆیان داناوە تاڵانمان کەن و ئەوەی هەشە خۆیان بیبن. ئێستا خەڵکی گوندەکە شەوان دەتوانن بە ئارامی بخەون؟ نەخێر، هەموو خەڵکەکە لە دلە ڕاوکەیە، قەنەعەتم پێ بکە. ینی نازانم ئەگە برێم خەڵکی سنوورەکە لە چ وەزعێکی خراپدایە، یعنی لە چ شتێکدایە. ینی هیوادارم حکومەتی عێراقی لەگەر حکومەتی هەرێم ینی ئەم مەوژوعانە چارەسەر بکەن. خۆی یاسای هەیە مەوژوعە قانون مادەی 140ە، ئەم عەرەبە هاوردانە زۆربەی زۆریان پارەیان وەرگرتووە، ینی مەشمول بە مادەی سوود پارەیان وەرگرتووە چوێتنەوە. بەڵام ئێستا لەبەر ئەوەی نێژنەیەکی قانونی نییە، کەسێک نییە بێ تاقیق لەگەلیان بکە برێ کاکەوەرە تۆ جار پارەت وەرگرتو بۆ هاتیتەوە. ئەوان مەبەستەکەیوان زیاتر مەسایلی مادیە، ینی بەڕاستی چێنەوانی کە پشتگیریەوانەکەن؟ بەتایبەت بە دەرزێک ڕاکان سەعیدا پارێزگاری کەرکووک بووێتە هۆکارێک بۆ نائارامی پێکهاتەکانی کەرکووک. پێشم وایە ئەگەر ئەم دۆخە بەم شێوە بڕوات پێکدادان لە ناو شاری کەرکووکیش ڕوودەدەن، نە لە دەوروبەری لە گوندەکانی خۆم. کێشەیە بەستانی لای ئێمە نییە لە سنووری سەرگەران، ئەمە لە داقوق هەیە، لە بەشیر هەیە، لە تازە هەیە، لە لەیلان هەیە، لە پردە هەیە، لە شوان هەیە. ینی مەبەستەکە بەسکە لای ئێمە نییە کێشەکە، ڕوبەڕووی براتورکمانەکانیشمان بێتەوە مۆژوع عینەن مەشاکلی و زەویان داگیرکراوەکو ئێمە. دەستەخۆش بێ، هەزۆزۆ سپاس دەکەم. سپاس بۆ تۆ محەممەد، سپاس بۆ تۆ بەرنامەیە و لەم بەشەیە لەگەڵم بووی. بەڵێ زان و خۆشەویستان دیارە دانیشتوانی گوندەکانی یان دەڤەری سەرگەڕان بەگشتی لە یەکێک لە کۆتا هەوڵەکانیان سەردانی پەرلەمانی کوردستانیان کرد و لێرەوە ویستیان داواکاری خۆیان بە لیژنە پەیوەندیدارەکان بگێنم بۆ زانیاری لەسەر کۆبوونەوەکانیان لەگەڵ پەرلەمانی کوردستان. کاک دەشتیم لەگەڵە کە دانیشتووی ئەم دەڤەرێ، کاک دەشتی پێم بڵێ پەرلەمانی کوردستان چی بۆتان کرد و لەگەڵ چ کۆبوونەوە؟
بله پیش چی زور سپاس بو او چاپی که اکنا دیاره دوری ما زور چشه لسره ترسی تعریبی لسره زوی داجیر دکری خانو داجیر دکری لدوی 16 اکتوبر ایدیه ما به پیوست ما زانی بین سردانه چی پرلمانی کردستان بکنه بروی پرلمانی کردستان به خو منده زانین وکو کردیک و وکو منطقه ما جگه ناکوکا هاتین لجنه کشتوکال و آودیری پیجوازیان لی کردین طبعا معاناتی خومن لبو باز کردن او مشاکلی لیوندره هیا جوتیار پیوستی بچیا چشکانی لبروی دوای 16 اکتوبر طبعا همو خطه زراعی لمن راجی را هیا یعنی جوتیار ناتانی برو بمکی خوی تسویق بکا لبو سایلوی باشا که داشتی تنها ایوه که کردن هم شتتان برانگر که عربکانی ایوش نخیر بز ایمه که کردین همو چشکه کرده کردهاتی اگه نا هیچی تکلی ویندرینی اما خوانی او خاکو او زوی او گندانه ویندر هم ملچی بابو با پیران مانا با پروسه چی تعریب لسالی 75 اما ترحیل کراینا پاشی ما بدویانی این علوه جنشین یان کردنه که هیچ بلگه چی عراقیش یان نبولوه تعدادی فرعیان لبو کردینه و پاش پروسه آزادی 2003 اما گراینه ویندره با هیئه نزاعاتی ملکی هم همو زویکانی خو ماور گرتو لسری جنشین بوینه و خلقه که همو گرای تو خریشی شکاری خوی بوا پاش 16 اکتوبر اما تو شیو چشه گورانه بوینه باشه پیما به تو بشکل زویکانت ملکی خوش دو تا تاپوی وانیا؟ بله اکی تاپوی رشمه یا زمانی عثمانی سالی 38 سالی 61 سالی 71 و سالی نوع تاپوی یک درچو هر همو میا همو ته همو رسمی دست درجیان کرده با سر وکانی و زوی کانی و جان بله بله کتاب دینن ل محکمه ای دست ناز زراعی کرکوگ لیوندری طبعا پال پشتیانه یک لوانه مثلا پارسگاری سپیندرا و دعمی وانه دکا و زایدن اداره کنم ل دست وانه کتاب اگه دکا در عقدی او عربی ساری مفعوله دست محکمه ای قرارش پیور دگرید تا سعر دکت زیشی لگه خوی دینی به تو بزی دارد دکت باش امرو او پرلمانی کردستان امرو او سردانی پرلمان تان کردم پرلمانی قرار چی تان باب که پرلمان تاران لیجنه کن بله سرو چی لیجنه که برس که عبدالستار پیمانی داوه مثلا لگر وزارتی زراعی عراق لرگه وزیر زراعه و طبعا على اساس لو جوانه اوج دیاره پیشتره چی نبغدائه لبو چشه جوتیاره که پاره گن موانا دیاره وعدی پیدایه لو ماوی سردانی پرلمانی کردستان که وزارت زراعی کردستان کاتن وعدی دا عراق انجومنی نونرانی عراق بشکل کشکانی و پیوسته با پرلمان تارانی عراق و اوان تایسه چیان بو کردو بله لره کنالکتانو امزور سپاسی برز دکتور ناصر هرچی و هریمی کمال آغا دکم لبری وانا للیجنی امن و دفاعن چشکانی ما براستی چشه عسکری نیه بلام لمنطقی ما بزبری عسکری دانوی چشکان یگلاب کن و اما در بکن اما شی چار سرمانی مجبوری پیوندی با هم کن اوانا جو کو واجبه چی خوی هم بلام شیرانه حت نسر خد همو دمه لگم بوینه پال پشتی میان کردی اگر بمزوانا پرلمان و حکومت یریمی کردستان بدم او دوره اونه اگر هي بتعاطي او دفريا بتعريب هر زور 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 لما ترسيدا براستي اما دو سيروج لو بيش لا حالته شي واد ابوين موعد ما دا درابوي لان قائد عملياتي كركوك يعني لخلال وهتا روج دو شام اگر بيتو عشائريا يعني قانون لا دا لا شي عشائريا بيغنين لقى عربا كان خانيان ندني زويان ندني بهيس چشكان يغلادا كنوا بلام لرگه و برادران و برز دکتور بشیر لجنه چمپیانی پیکینه لپرلمانی عراق لو جوان سردانی منطقه که دکا موقع چشکان راجی را بلام بمبرنک نکره یعنی هشتاش کشکان لاره ده وگری اینوی ببیتو لا یزال گوندی پلکانه که من خلچی گوندی پلکانه ما توق را با سیارات عسکری همرو و مک زمین و اوانه ناو گوندی هروتر حتی دوین ایواری من شوی لوی گرام نه دیانش خلق بسته جوره نه بسته داره باشه بو یعنی حتی چندین پیام نیری کانال کانیش سجن کران درانه دادگاه دعای بکفاله تشتیه برو باشه یعنی اوان پیامی اوان بو ایو چیه یعنی چی تان پیدالین هزن یکن
بوشي اويان توقدا توق دان اوان بيد دلي ايره خاچي عراق خاچي عرب اتو كردي بودني ليركانه دابنيش او مختصر مفيده بلا ما مد بي بغرينه وسر اساس او منطقيه تعريب كرايه ببروسه شي تعريب گۆڕانی دیموگرافی کوردەر کرایە کاتی خۆی ئەو مەتیقەیمە ناوچەی سەرگەڕان ئێستا کە پێ دەڵێن سەرگەڕان گوند بووە لە ئەفتا و شش ئەفتا و پێنج قەرار دەرچووە مەتیقەیمە کەندێناوە مەخمور هەولێر بووە یعنی لە بۆ نفوسی عەرب زیاد بکرێت لە کەرکووک کوردەکەیان دەرکردیە عەرەبیان جێنشین کردیە ناوچەی سەرگەڕان سەرگەڕانیان کردە ناحیە ناحیەی قودس ئەو لە ڕژێمی بەعس بۆ ئەوەی عەرەب زیاد بی نفوسی لە کەرکووک عەکسیوی کوردەکە کەم بیتەوە باشە پێم بڵێ لە کۆتا پەیام تا داواکاری تۆ چییە و داواکاری خەڵکی گوندی پەلکانە چێک تۆکو دانیشتوویەکی ئەو گوندەیە چی بەلایانی پەیوەندیدار دەڵێ و ئەگەر بێت و زوو بەهاناتەوەنەوە نێن والله تەمان داوا دەکەین پێشریش لە چەندین چاوپێککەوتن داوامە لەسەر کۆمار کردیە پارێزەری دەستورە مەفروزە مادەی ١٤٠ ئیشی لەسەر بکرێ مادەی ١٤٠ تەوان لە ٢٠٠٧ەوە قەرارێک دەرچووە ئیلغای هەموو عقودی ئەو برێنەوە عەرەبانە دەکاتە ئیلغا کرایە بەڵام ئیشی لەسەر نەکرایە مادەی ١٢٠ ئەگە ئیشی لەسەر بکرا بە ئێستا هیچ کێشەکمان نەبوو هەر کەسە لە جێو شوێنی خۆی بوو داواکاریەوە تەنها جێبەجێکردنیان مادە مادەی ١٤٠ و پشتیوانی بکەن لە خەڵکی خۆیان بەڕاستی لە بەرۆی خەڵک هیچ شوێنی نییە لە بۆی بچی ئیلا ئاوارکردن لە بۆ بەرپرسانەیە دەستە خۆش بەیە کاگرسی زۆر سپاسۆکە لەگەڵمان بیت بەڵێ زەن و خۆشەویستان ئەوی بینیتان داواکاری هاوڵاتیان و هاوکات هاو گوندنشینانی ناحیەی سەرگەڕان و هاوکات بە تایبەت گوندی پەلکانە بوو کە ئێستا تەسیر و کاریگەری بە عەرەبوون و تعریبکردنی لێیە بەڵێ بەو هیوای حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان و هاوکات ئەنجومەنی نوێنەرانی عێراقیش بچێ بەدەم داواکاری ئەم گوندنشینانە و ڕزگاریان بکات لەوەی کە دووبارە گوندەکەیان لەدەست بدەنەوە ڕیپۆرتاژێکی تایبەتم پێشکەش کردم بەو هیوای توانی بم بەشێک لە خەم و ناسۆریەکانی دانیشتوانی ئەم گوندانە بەیوەی ئازیز بگەێنم بە هیوای چارەسەرکردنی کێشەکانیان